دەزگای کەرکووک چاودێریکارەکانی بەڵەندەر و کۆمپانیەکان دەکا کەم و کوڕی و کەم و تەرخەمەکانی پرۆژە خزمەتگوزاریەکان دەگەنێ بە فەرمانگە پەیوەندیدارەکان. ئەمڕۆ لە کۆنگرێکدا کۆتایی بە کاری لیژنە تایبەتەکان هێنا کە چەند مانگێکە لە ڕێگە و لیژنانەوە داخوازی چەند گەڕێکیشان بە فەرمانگەکان گەیاند و بە شەکلی کێشەکانی و گەڕەکانیان چارەسەر کرد. ڕێکخراوی کۆمەڵەی ئینسانی عراقی کە ڕێکخراوێکی ناحکومی و بە مەبەستی خزمەتکردنی زیاتری هاوڵاتیان لاڕێی چەند لیژنەیەکەوە لێکۆڵینەوە بە دواداچوونی بۆ کەمتەرخەمی و باشترکردنی پرۆژە خزمەتگوزاریەکانی ناو شاری کەرکووک دەکرد. ئەمڕۆ لە سیمینارێکدا کۆتایی بەکاری لیژنەکان هێنا. کۆمەلگای ئینسانی عراقی بە هاوکاری مێرسی کۆرپ ئەوە کۆنفرانسی ئەخیرەکەی دامەزرانوە. ئەم کۆنفرانسە مەبەستی ئەوەیە کە چۆن بەهێزکردنی توانای کۆمەلگا بۆ بڕیاردانی یاسا لە شاری کەرکووکە. ئەم بەرنامەیە ئەوە بوو کە کرابوو لەسەر خاڵێکی زۆر گرنگ کراوە کە چۆن چاکسازی خزمەتگوزاریەکان بکەینە شاری کەرکووکە و بە تەحدید سێ جۆرە خزمەتگوزاریە: کارەبایە، ئاوە و ئاوەڕۆیە. ئەمڕۆ بە هاوکاری ئەو دوو لیژنەی کە پێکەواتەوە لە شاری کەرکووک کوردومانە لەڕێی بەرنامەکەمانەوە پێک و هەمان ئیشەکەین بۆ ئەوەیکەوە ئەولەویاتێک و خصوصیاتێکی خاص تایبەتدانین بۆ چاکسازی ئەو خزمەتگوزاریانە کە تەقدیم کرێ بۆ پارێزگای کەرکووک. ڕێکخراوی ناوبراو لە ڕێگای ئەو لیژنانەوە کە پێشتر دیاریانی کردبوو هەر کەم و کوڕیەک لە هەر شوێنێک تۆمار بکردایە ڕەوانەی فەرمانگا پەیوەندیدارەکانی دەکرد بە مەبەستی چارەسەرکردنیان و لای خۆشیانەوە فەرمانگا حکومیەکان بە گەرمی و پێشوازیان لە کارەکانی لیژنەکان دەکرد و ئاماژەیان بۆ ئەوەش کرد کە لە ڕێگای ئەو لیژنانەوە دەتوانرێت خزمەتی زیاتری هاوڵاتیان بکرێت. چەندین کۆڕ و کۆبوونەوەیان سازاوە لەگەڵ هاوڵاتیانی شاری کەرکووکە. هەر ئەو کۆڕ و کۆبوونەوانش بووەتە هۆی ئەوەی کەوە پەیوەندیەکی تند و دروست بێ لە نێوان دەستگاکانی حکوومەت و هاوڵاتیانی شاری کەرکووکە بۆ چارەسەرکردنی کێشەکانی ناو شارەکە. هەروەها پەیوەندیەک دروست بووە لە بین ئێمە و هاوڵاتیانە کە بە زووترین کات کێشەکان چارەسەر بکرێت، بە زووترین کات دەنگیان پێمان بگات لە ڕێگای ئەو کۆڕ و کۆبوونەوەیە پەیوەندیەکی وا دروست بووە لە نێوان ئێمە و هاوڵاتیانە کە ئەوە بە زووترین کات دەنگیان بکاتە ئێمە. چەندین جار ڕاستەوخۆ پەیوەندیمان پێواکەن بۆەوەی کێشەکانیان بە زووترین کات چارەسەر بکرێت. زۆر سوپاسی ئەم ڕێکخراواکەین کەوا یارمەتی هاوڵاتیان ئەدات کە کێشەکانیان ئەگەنێ بە دائرەی خەدەمیەکان و ئێمەش لەسەرمانە ئەو مەشاکلانەی ئەم هاوڵاتانە هەیەنە بە شێوەیەکی گونجاو بۆیان حەل بکەین. سوودێکی زۆری هەیە بۆ ئەوەی کەوا خەڵکی زیاتر هۆشمەند بن بۆ بەکارێنانی کارەبا و خاصەتەن لە وەرزی زستانە، بۆ ئەوەی کەوا ئامێری کارەبای قورس زۆر بەکارێنین، بۆ ئەوەی کەوا ئێمەش وەک بەڕێوەبەرایەتیەکانی شارەکەمان کە شاری کەرکووکە بتوانین خزمەتێکی زیاتری هاوڵاتیان بکەین بۆ دانانی ساعاتی زیاتر بەکارەوا بۆ خەڵکی. لە کۆتایی چالاکیەکانیشدا ڕێکخراوەکە سیمینارێکی لە هۆڵی لەهای شاری کەرکووک ڕێکخست کە تێیدا نوێنەری فەرمانگا خزمەتگوزارەکانی شارەکە ئامادەی بوون و چەندین لێکۆڵینەوە و بەرنامە خرانە ڕوو بۆ ئەوەی کاری باشتر بکرێت. هەروەک چەندین پێشنیار خراە ڕوو بە چەند ڕاپرسیەکیش کۆتایی بە سیمینارەکە هات. پای حاجی عەبدوڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. لێژنەی هاوبەشی ڕێکخستنەوەی شار کاپێک